مرۆڤ بە خەیاڵ کام شتەی زۆر سەختە، کام کاری زۆر سەختە توانێت ئەنجامی بە، هەر بە خەیاڵ توانێت تا دوورترین شوێن بڕوە، ئەوەی کە ڕەنگە زۆر مەحاڵ بێ بتوانێت بەدی بهێنێ. بەڵام ئەمە هەر خەیاڵەوە نیە لە نیە، بە خەیاڵە مێنێتەوە. کاتێک ئەبێت بە واقع کە ئێمە ئەو وێنایی پێشتر کردومانە تا ڕادێک بتوانین لە واقعی خۆمانە بەرجەستێ بکەین. و زۆرێک لەوانی کە داهێنەرن کە کاری گەوریان کردووە، هەمیشە خەیاڵێک، وێنایەک لە مێشکیانە هەبوو، پاشان توانیویانە لەسەر ئەرزی واقع جێبەجێ بکەین. ئێمە ئەمڕۆ باس لە خەیاڵکردنەکەین، گرنگی خەیاڵکردن بۆ بەدیهێنانی و ئامانج و ئارەزوانی کە مرۆڤ هەیەتی و بزانین هەر بەڕاستی ئەمە دەکرێ جێبەجێ بکرێ یان ئەوە. تا زۆر جار پێمانەڵێن ئەوە خەیاڵ مەکەرەوەونە، شتی ناواقعی لە مشکتا بیر لێ مەکەرەوە، چونکە کاریگەری خراپی هەیە و کەسێکی خەیاڵ پڵاو دەرەچی. بە زمانی خۆمانوانە کاتێکدا تۆزێک مەجالی هەبێک خەیاڵی ئەڕات، خەیاڵی ئەڕات و بە هیچیش خەیاڵی نایەتەوە. جا بزانین ئەم بابەتە لە بابەتی بەدیهێنانی ئامانج و کار و ژیاندا چۆنە، چۆن کەسێک دەکرێت لە ڕێگەی خەیاڵەکانی و بگا بۆ ئامانجانی کە هەیەی لە ژیانە. کۆمەڵێک بابەتی گرنگ باسەکەین و هەر ئاما هەر خەیاڵکردنیش بەسە بۆی کە تۆ ئامانجە بەدەستبهێنی، یان ئەوەتا پێویستە کە ئێمە کرداری لەگەڵ بابەتەکاندا بڕۆین و لە ژیانمانە جێبەجێ بکەین. باسیان بابەتە دەکەین با میوانداری خاتو ئاسیا غەفور، ڕێنمایی کاری پەروەردەیی کە لە ستۆدیۆ ڕاستەخۆ لەگەڵمانە. خاتو ئاسیا، بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوون. مەبەستمان چییە لە وێناکردن و ئەمە چ پەیوەندیەکی بە بەدەستهێنانی ئامانج و حەز و خولیاکانمانەوە هەیە لە ژیانە؟ خۆی وێناکردن بە تەنها خۆی بابەتێکی زۆر قوڵە، ئێمە ناتوانین لە ماوەی چەند خولێکێکا باسێکی زۆری لێ بکەین. بەڵام ئەوەی گرینگە ئەوەیە کە وێناکردن تەنها خەونێکی ڕۆژانەی خۆمان نییە، بەڵکو لە خەیاڵی خۆمانە، با بڵێن لە زیهن و مێشکی خۆمانە کار لەسەر ئەوە ئەکەین کە چۆن بە ئامانجەکانمان بگەین لە داهاتووە، واتە وێنەی ئەو شتانە ئەکێشین. و ئەوەی لێرەیە گرینگە ئەوەیە کە مێشک جیاوازیەکی زۆر ناکات لە نێوان ئەو شتانەی کە لە واقعا ڕوو ئەدەن و ئەیبینێ و لەگەڵ ئەو شتانەی کە لە مێشکا زۆر بە وردی ئیحساسی ئەکا و خەیاڵی ئەکات. باشە پەیوەندی نێوان وێناکردن واتە خەیاڵکردن لەگەڵ ئامانجا چیە؟ چونکە ئامانجی وا هەیە لەوانەیە 10 ساڵ دواتر تۆ بتوانی پێی بگەیت و بەدەستی بهێنی. ئەم پەیوەندیە هەرێ چۆن چۆنیە؟ ئەمە مەحاڵیشە، یانی ڕەنگە ها شتێک نییە بۆ تێ بفڕی بەنمونە ها مرۆڤەکان. ڕاستە، کەواتە لێرە ئەبێ مرۆڤ ئێمە الحمدللە مرۆڤ با بڵێن بوونەوەرێکی عەقڵانیە، کەواتە ئێمە بیر لە شتانێک بکەینەوە کە واقعی بن، واتە نە گەشبین بین نە ڕەشبین بین، ئەبێ واقعبین بین. بۆیە مرۆڤ خۆی ئەبێ بزانێت کە چ ئامانجێکی هەیە، کاتێکیش ئامانجەکە دیاری ئەکەیت ئەبێ بزانی کۆمەڵێ هەنگاوی پێویستە و هەندێ ئامانجیش هەیە ئێمە وەکو تاکێکی موسڵمان وا بیری لێکەینەوە کە پێی ناگەین ئەڵێین قەدەری خوا بووە. ڕەنگە لە پشت ئەمەوە خوای گەورە شتەکانی بینیوە ئەزانێ بۆ ئێمە گونجاو نییە، بۆیە ئێمە نامانتوانیوە پێی بگەین. بۆیە هەندێک کات لەم ڕووەوە گێرێنەوە بۆ ئەوە من لە ئەمە لایەنی دینیەوە. بەڵام ئەگەر لە لایەنێکی ترەوە لێکی بینەوە ئەوەیە کە تۆ ڕەنگە هەنگاوێکی هەڵەت نابێ بۆیە نەگەشتی بە ئامانجەکەت، چەنێ خەونت بووە، چەنێ وێنات کردووە لە زیهنی خۆتا، یاخود ئەوەیە ڕێگەیەکی هەڵەت بەکارهێناوە، ئیلا ئەبێ خەلەلێک هەبێ لەو هەنگاوەیە. ئەمە ئەگەر بەم لایەنە بیری لێ بکەینەوە. بەڵام هەر وەک وتم وەکو لایەنە دینیەکە ئەوەیە کە ئێمە قەناعەتمان بەوە هەیە کاتێک بە شتانێک ناکەین لە قەدەر و لە نسیبی ئێمەیان نووسراوە ڕێگەیە. باشە تەنها خەیاڵ کردن، تەنها وێنا کردن ئەوگەیەنێت بە ئامانج؟ نەخێر بێگومان خەیاڵکردن بە تەنها ناتگەیەنێ بە ئامانج، چونکە وێناکردن خۆی واتە دروستکردنی فیلمێکی سینەمایی لە مێشکمانە و بۆ گەیشتن بە ئامانجەکەمان ئێمە وێنەیەک لە زیهنی خۆمانە لە مێشکی خۆمانە دروست ئەکەین. بەڵام ئەوەی کە گرنگە لە وێناکردنە ئەوەیە کە تۆ بتوانی ئیحساسی بکەی، واتە هەستەوەرەکانتی تیا بەکار بێنی. ئێمە پێنج هەستمان هەیە وایە؟ پێنج هەستەوەرمان هەیە کە تیا بەکاری ئەیەنین لە وێناکردنا بۆ ئەوەی بتوانین بە ئاسانی بگەین بە خەونەکانمان. بۆیە ئەمە خاڵێکی گرنگە بتوانی هەستەوەرەکانت بەکار بهێنیت و خەیاڵ زۆر لەوە گەورەترە کە ئێمە ڕۆژ لە ژیانی ڕۆژانەی خۆمانە زۆر بە کەم ئەیبینین، یان تەنانەت ئەکرێ بڵێم خۆم ڕۆژێک لە ڕۆژان لەو کەسانە بووم هەر گاڵتەم پێ هاتووە کە یەکێک گوتویەتی بە خەیاڵی خۆم وام کرد و چووم بۆ فڵانە شوێن و ئەو شتانەم کرد، بەڵام کاتی ئیحساسی لەگەڵا ئەکەی هەستەکانی لەگەڵا بەکار ئەیەنی بێگومان ئەگەی بەو ئامانجە. چۆن هەست بەکاریە لەگەڵیا مەبەستت چیە یانی لە بەکارهێنانی؟ هەستەوەرەکان بۆ نموونە من بە تۆ ئەڵێم هۆنیا خان یان خۆت دائەنیشیت لە خۆوە حەزت لە لیمۆیەکە. کاتێک دائەنیشیت لە شوێنێکی ئارامە چاوەکانت دائاخەیت ئیحساسی ئەوەکەی لیمۆیەکی زەردت بەدەستەوە گرتووە. یانی ڕەنگەکەی هێنیتە بەر چاو. ڕەنگەکەی ئەیبینی وەکو بینین لیمۆکە ئەگری بەدەستەوە ئەمە هەستی بەرکەوتنە وایە لەسەر تەختەیەک دای ئەنێت بە چەقۆیەک قاژی ئەکەی ئەمەش دووبارە هەستی بەرکەوتنە بەڵام دەنگی قاژکردنەکە خشەیەکی لێوە دێت ئەمە هەستی دەنگە. باشە هەستەوەرە پەیوەندی بە دەنگەوە هەیە کاتێک ئەیبەی بۆ دەمت و ئەیخۆیت ئەمە هەستی تامکردنەوە لەگەڵیشیا بۆن دێت کاتە هەستی بۆنکردنیشە بۆیە گرنگە ئینسان لە کاتی وێناکردنا ئیحساس بکات لەبەرەوەی ئیحساسەکە هۆکارێکی سەرەکیە بۆ ئەوی تۆ جۆش و خورەشێکی بۆ دروست ببێ سە بە نمونە من ئەگەر پێم بڵێن ئادی وێنەی بڕوانامەیەک لە خەیاڵی خۆتە لە زینی خۆتا بکێشە هەر تەنها ئەوەیە کە وەرەقێکم بەدەستمەوە گرت و ئاوایەکەکەم و پەڕی دڵخۆشیەک جۆش و خرۆشێکی بەرامبەرەکەم ئەبینم بەڵام کاتێک کە ئەبێ بە واقع با بڵێن لە زیهنی خۆمە زۆر بە وردی ئیحساس یەکەم بیر لەوەکەم و خێزانەکەم چەنە دڵخۆشن بیر لەوەکەم و هاوڕێکانم چەنە گەشبینن کاتێ منە بینن و خۆم ئەو بڕوانامەیە بۆ من ئەگرم بە دەستمەوە ئەبێ چ جۆش و خرۆشە بێ بۆ من هەستێکی هەناسە توندیەک شتێکت بۆ دروست ئەبێ هەموو ئەمانە ئیحساسە لەگەڵیا بۆیە ئەکرێت تێکەڵ بە واقع بگرێ لە دوا لە دواترا. باشە خەیاڵکردن لە چ پلەیەک یاخود لە چ ڕێگایەکی ئامانجەکان وەکۆ زانین کە کاتێک ئەگەر ئامانجێکی بێ کۆمەڵێک پلان دائەنێ ئایا لە چ شوێنێکدا ئێمە پێویستە خەیاڵکردن جێ بکەین و هەر لە سەرەتای دانانی ئامانجەکەمان ئێمە پێویستە پێش ئەوەی پلانەکە دابنێین خەیاڵ بکەین یان چۆن چۆنیە؟ بە نموونە ئەگەر ئەمە ڕەبت کەینەوە بە خوێندنەوە خوێندکارێک پێش ئەوەی دەست کا بە خوێندنی ساڵی یەکەم با بڵێین پێش دەستپێکی ساڵی یەکەم کتێبەکەی پێش ئەوی بەرگەکە بکاتەوە پێویستەکە خەیاڵی ئەوە بکە کە سەرکەوتووە بێ پێویستەکە وێنی ئەوە بکە وێنی ئەوە لە زیهنی خۆیان دروست بکات کە من پێش ئەوەی کتێبە بکەمەوە خوێندکارێکی بۆ منە قۆناغی دوانزەم بەر لە دروستبوونی سترێس چونکە سترێس هۆکارەکەی بێ متمانەیە ئەگەر متما ئاستی متمانەشت داببازێت دڵەڕاوکێت زیاکە بۆیە گرنگە لەو کاتەیە پێش ئەوەی سترێسێکی بۆ دروست بێت دڵەڕاوکێیەک و بێهیواییەکی بۆ دروست ببێ ئیحساسی ئەوە بکات کە من ئەمساڵ پێویست ئەکات بگەم بە فڵانە نمرە بۆ نمونە بگەم بە ئەندازیاری بگەم بە دکتۆری پێویستەکە لەگەڵ جلوبەرگی دکتۆری و یاخود ئەندازیاری لەبەر کە ئیحساس کە کام لە شوێنێکا کارەکە نەشتەرگەریەک ئەکا چارەسەری نەخۆشێک ئەدا کە گرفتێکی تەندروستی هەیە بۆیە پێویستەکە بەر لە دەستپێکردنی بەر لە دانانی پلە ئامانج لە هەندێک حاڵەتە هەموو حاڵەتێک نا پێویستەکە پێش دەستپێکرد بۆ بابەتە وێناکردنەکە بکە بەڵام ئەشکرێت کاتێک ئامانجەکەی دانا ئەنجا ئیحساسەکەی لەگەڵا بکە و وێناکردنەکە دروست بکە لە مێشک و زیهنی خۆیان. باشە خاتوو ئاسیا هەمیشە مەودایەک هەیە لە نێوان ئەوەی کە مرۆڤ خەیاڵێکە لەگەڵ واقعە هەندێک جار خەیاڵ و وێناکردنەکە هێندە گەورەیە کاتێ مرۆڤ ڕووبەڕووی واقعەکە بێتەوە ها چۆن ئەڵێ لە شوێنێکەوە بیخەنە خوارەوە لەبەرەوەی بۆ نمونە کەسێک هەیە بێمە بە ملیۆنێر بەڵام لە یەکەم ئیشا یەکسەر سێرەکەی ڕووبەڕووی شکستێکە بێتەوە کە ڕەنگە مایە پوچ بێ لەو کاتەیە. ئەم ئەم مەودایە تا چەندێک گرنگە کە ئەونە دوور نەبێ کاتێک ئێمە گەر ڕووبەڕووی شکستێ بینەوە لە جێ ئەو خەیاڵی ئێمەیانە بوو بێ نەڕوخێن یعنی ئەمە کۆتایی ژیان نەبێ بۆمان. خۆی ئەوەی گرنگە لە ئامانجە ئەوەیە کە تۆ کاتی بەدیهێنانی ئامانجەکەت دیاری بکەیت. یانی مەودایەک دیاری بکەی بۆی تووشی مەتاتی بێ مەوداکە بۆ ئەوەی کە تووشی ینی بێهیواییەک نەبیت چونکە ئینسان کە تووشی بێهیوای بوو وەکو گوڵێک وایە سیز ئەبێتەوە ئەپوکێتەوە بێ دووبارە یان کەسێ دەستی بگرێ یان خۆی ئیرادێکی بەهێز دووبارە بە خۆی دروست کات و دووبارە دەست کاتەوە بە خۆ بنیاتنانەوە لە ناخەوە چونکە گوڵێک کە سیز ئەبێتەوە یا پێویستی بە بەر خۆرە بۆ نمونە یان پێویستی بە ئاوە بە نمونە ئەو کاتە تۆ بێ بکەیتە بەر خۆرەکە بۆی تیشکی خۆرەکەی بەر بکەوێت یاخود کەمێک ئاو کەیتە ناو ئینجانەکە بۆی گوڵەکە بگەشێتەوە. مرۆڤیش لەم کاتەیا بۆی تووشی بێهیوایی نەبێت و تووشی ئەم سیسبوونەوەی نەبێت، پێویستەکا بزانێت چ ئامانجێکی داناوە. بۆ نمونە تۆ کاتێ ئامانجێک دەئانی لە ژیانی خۆتا، نابێ ئامانجەکە ئەونە گەورە بێ مێشکت تووشی شۆک ببێ، مێشک لێی بترسێ، ئەبێ بە وردی دەست بکەی بە هەنگاوەکان. بۆ نمونە کاتێ تۆ ئەڵێی ئەبم بە پزیشک، پێویستەکات چەند هەنگاوێک دابنێیت. لە مێشکی خۆتە ئامانجەکە بێ ورد بکەیتەوە واتە بەش یەکەم جار بۆ منە شادی ئامادەی دوای بەکالۆریۆسەکە دوای هەنگاو دەنگی هەنگاو ناکرێت کورداری خۆمان لە کەس لە پڕێ نابێ بە کوڕێ ئەبێ ئەمە قەناعەت بۆ بکەین ئێمە لە پڕ نابین بە شتانی بە شتێک پێویست ئەکا کۆمەڵی هەنگاو هەیە بە دروستی بیبڕین چونکە ئێمە زۆر کات ئامانجەکە زۆر لێوی نزیکین بەڵام لەبەری هەنگاوەکەمان تەندروست نییە یاخود هەنگاوەکەمان هەڵەیە لەم ڕێگایە شکست ئەیەنین و ناتوانین بگەین بە ئامانجەکە. جا ئیتر ئەمەش کۆمەڵێ هۆکاری هەیە نەگەیشتن بە ئامانجەکەی بۆیە گرنگە کە ئەو ئامانجەی دیاری ئەەکەیت مەودایەکی بۆ دابنیت و لەگەڵ ئەوشا پلانی A و B ت هەبێ بۆی تووشی بێهیوایی نەبی لە هەمان کاتە ئەگەر لە A یا شکستت هێنا لانی کەم لە B یا بتوانانی سەرکەوتن بەدەست بێنیت. جا خاتوو ئاسیا ئێمە کە لێرە دانیشین هەر ئێمە نین پرسیارکەین زۆر جار هاوکارانیشمان لە کۆنترۆڵ و پرسیاریان لا دروست ئەبێ جا ئێستا ئەپرسن خەیاڵکردن تا چەندێک پەیوەندی بە meditation ەوە هەیە؟ بە meditation relax و خۆ ئارامکردنەوە ڕاستی ئەکرێت بابەتەکان کەمێک جیاوازتر بن لە یەک باشە ئەکرێت کەسێک پسپۆر بێت لە بوارەیە شارەزاتر بێت لەم بابەتەیە بەڵام وەک ئەوەی کە وێنەی بکەین وەکو meditation یش تقریبا هەر لێکەوە نزیکن لەبەری لە meditation یش هەر هەمان شتە هەر وێناکردنە. بەڵام وێناکردن و گەیشتن بە ئامانج خۆی بە تەنها ئەکرێ بۆ منە بۆ کەسێک جیاوازی هەبێ. بەرمنە ئەوانەی کە meditation دەکەن بە بەردەوامی پێویستیان بە ئارامی و بە بێدەنگیەکی زۆر زۆر هەیە وایە کاتێکی ینی گونجاوتر و زۆرتریان ئەوێ. ئەها لە کوردەواری خۆمان پێڵێن خەڵوەت. هەندێک کات واتە کاتێکی دوور و درێژتری ئەوێ، بەڵام ئەوەی ئێمە ئەمانەوێت لە ئێستایا بۆ گەیشتن بە ئامانجەکانمان ڕۆژانەیە. ڕۆژانە ماوەی ماوەیەک دیاری ئەکەن بۆ نمونە پێنج خولەکێک 10 خولەکێک بۆ خەیاڵکردن بۆی بگەین بە ئامانجەکەمان. بە نمونە وەک وتم ئێستا ئێمە وەکو ڕێنماییکاری پەروەردەیی لە خوێندنگایەک کە کارەکەین یارمەتی خوێندکار ئەدەین بۆی بتوانێت ڕۆژانە بۆ ماوەی چەند خولەکێک قسە لەگەڵ ناخی خۆیا بکا، کار لەگەڵ ناخی خۆیا بکا و وێنای بەدیهێنانی ئامانجەکەی بکا لە هەمان کاتا. بۆیە ئەکرێ مەوداکەی کەمتر بێ. تەنها ڕەنگە جیاوازەکەی ئەمە بێت، بەڵام ئەکرێت پسپۆڕێکە لە بواری meditation ا کارەکە شارەزایەکی باشتری هەبێت و بتوانێت ڕوونکردنەوەیەکی زیاتریش لەم بارەیەوە بات. باشە خاتوو ئاسیا تا چەندێک خەیاڵکردن وێناکردن هۆکارێکە بۆ چارەسەرکردنی کێشەکان چۆن یارمەتی کەسێکە یا کە کێشەی هەیە؟ خۆی لە خەیاڵکردنە کێشەکە لەوەیە هەمیشە لە بابەتی با بڵێین کاتێک کەسێک کێشەیەکی هەبێ هەمیشە خۆی یەکسەر وێنی خۆی نێتە بەرچاوی بە شکست خواردووی ئەمە هۆکارەکەی هەمیشە وێنی خۆم بە شکستی ئەبینین بەڵام ئێمە وەکو ڕێنماییکاران وەک هەر تاکێکی تر کار لەسەر ئەوەکەین کە ئێمە خۆیەتیەکی باشتر واتە better self ێکی باشتر ببینین. بۆ نموون لەبەر ئەوەی کاتێک کەسێک ئەتوانێت لە خەیاڵی خۆیە با بڵێ وێنەی ژیانێکی ئارامتر بکات ئەو کاتە ئەکرێت دەستکا بە گۆڕینی ڕەفتارە کۆمەڵایەتیەکانی کەواتە مە هاندەرێکە بۆی تووشی بێهیوایی نەبێت بۆیە گرنگە لەو کاتەیە ئیحساسی ئەوە بکەیت کە بتانی خەیاڵەکەت بە وردی دابڕێژی بۆیە ئەمە زۆر زۆر گرنگە لەو بابەتەیە واتە وردبوونەوە لەناو خەیاڵەکەتا هەر وەکو لە سەرەتای وتم کە مێشک جیاوازیەکی زۆر ناکە لە نێوان ئەوەی لە واقعا هەیە و لە خەیاڵە بە وردی ئەنجامێتی زۆر زۆر گرنگی هەیە ئەو وێناکردنە بۆ گەیشتن بە ئامانج گرنگەکەی لەوەیە کە ئیحساسەکەی تیا بەکاربهێنیت واتە هەستەکانتی تیا بەکاربێنی بۆی بگەیتە نەتیجە لەگەڵیا. باشە هەنگاوی پراکتیکەکانی خەیاڵکردن چۆن چۆنیە؟ ئەو هەنگاوانەی کە زۆر زۆر گرنگە لە وێناکردنە ئەوەیە کە بتوانیت لە شوێنێکی ئاراما دابنیشی بە نمونە خوێندکارێک سترێسی هەیە یان ئامانجێکی هەیە بە نمونە ئەیەوێ بگات بە پزیشکی بە ئەندازیاری هەر بابەتێکی تر پێویستەکە ڕۆژانە بۆ ماوەی 5 بۆ 10 خولەک هەموو ڕۆژێک ئەم وێنەیە لە مشکی خۆیان دووبارە و چەند بارە بکاتەوە لە ماوەی پێنج بۆ خولەکەی چیەکە لە شوێنێکی ئاراما دابنیشێ بە بێدەنگی بە بێدەنگی بەبێ هیچ ورتە ورتێکی ناوەکی هەم بۆ من کاتێک کتێبی خوێن دڵم ئەم جۆرە قساکە ئەم دەنگە نا دەنگی دەرەکیش نا شوێنەکە ئارام بێ بە بێدەنگی و گرنگە چاوەکانت دابخەی بۆ من ئەگەر تۆ ئێستا سەیری من کەی خەیاڵی شتێک تر بکەیت خەیاڵەکەت تەڵخە ڕوون نییە بەڵام ئەگەر چاو دابخەیت بیر لە من یا هەر بابەتێکی تر بکەیتەوە خەیاڵەکەت ڕوونە چونکە کاتێک خەیاڵ ڕوون بێ یاخود وێناکردن ڕوون بێ توانای ئیحساسکردنمان بەهێزتر ئەبێ توانای گەیشتن بە ئامانجەکەمان نزیکتر ئەبێتەوە و باشتر ئەبێ بۆیە گرنگە کاتێک کە بتەوێ بە ئامانجەکەت بکەیت زۆر بە وردی ئیحساسی بکەیت ئەمە خاڵێکی زۆر زۆر جەوهەریە لە وێناکردنە و لەگەڵ ئەوەشە کاتێ هەستەکان بەکار ئەهێنین بە وردی هەستەکان بەکاربێنین لەک هەر ئەوەی سە بۆ من ئەڵم کە هەر وەک دوایی وتم ئەنی لە پێشترا کە وتم بگەی بە ئامانجێک بۆ نمونە بڕوانامەیەک بەدەست بێنی یەکسەر بڕوانامەکە لە خەیاڵی خۆتا بەرزە کردوەوە دوو ڕەسمی پێوەگرینە ئەبێ ئیحساسی بکەیت دەست ئەبی بۆ بڕوانامەکە هەڵی ئەگریت پاشان بەرزی ئەکەیتەوە زۆر بە وردی پێویستەکە ئیحساس کرێ. چاو شوێنە بەم دەنگەمان دەست ناکەوێت لە ئێستا ئەگەر ماڵەوەش بێ دەنگ بن ئەوە دەرەوە دەنگە دەنگ هەر هەیە. وەڵا ئیتر خۆ مرۆڤیش پێویستەکە ڕۆژانە چەند خولەکێک بۆ خۆی تەرخان بکات بەڕاستی ناکرێ هەر ڕاکەین بە دوێ ژیانە ئەبێ چەند خولەکێک بۆ ناخی خۆشمان دابنێین. باشە چی بکەین بۆی کەسێکی خەیاڵ پڵاو دەرنەچین و چۆن خەیاڵ ئەکرێ ببێ بە واقع؟ خەیاڵ ئەکرێ بکرێ بە واقع یاخود بگەین بە ئامانج لە ڕێگەی نووسینەوەیەوە. نووسینەوەی. بەڵێ نووسینەوە زۆر زۆر گرنگی هەیە لەسەر گەیشتن بە ئامانج. بۆیە کاتێ تۆ ئەتەوێ خەیاڵ بکەی بە واقع بە نموونە هەندێک کەس هەن خەیاڵی بەدەستهێنانی سەیارەیەک ئەکەن با بڵێن تۆیۆتایەکی سپی ئەکەن سەیرەکەی ئەو ماوەی کە بیری لێ ئەکەنەوە کاتێ لەسەر شەقام ئەڕۆن هەرچی ئۆتۆمبێلێک ئەبینن ئەو سپیە زۆر یەتە بەرچاویان ئەو تۆیۆتا سپیە لەبەری ئامانجیان ئەوەیە کەواتە تەرکیز ئەخەنە سەر ئەوە بۆیە هەندێک کەس ئەمەنە حەزیان لێیە شاشەی مۆبایلەکەیان یاخود بەرنامەکانی کە سەیرەکەن هەمووی ئەو وێنەیە ئەوەی کە خۆی خەیاڵی ئەکات و ئامانجێتی پێی بگا ئەو کەسانەی بە بڕوای من یەکێک لەو خاڵانەی کە باشە بە ئامانج بگەی ئەوەیە کە بە نمونە تۆ ئەتەوێت هەروەک وتم تۆیۆتایەک بکڕیت یاخود خانوویەک بکڕی وێنەی ئەو شتە با بڵێین پرنتی بکەیت. لە نزیکی خۆت دایبنی بۆ نمونە گەر تۆ لە ئۆفیسێکای لە شوێنی کارەکەت وێنەکەی لە نزیکی خۆت دابنێی بۆی ڕۆژانە چەند خولەکێک کاتت هەبێ بۆ بیرکردنەوە لێی چونکە ئینسان کە زۆر بیری لە شتێک کردەوە هەوڵی بۆ ئەیا جۆش و خرۆشێکی هەیە بەڵام کاتێک جارجار شتێکی بیر ئەکەوێتەوە بۆ نمونە جارێ لە پڕ بیرەکەت ئاه برا خۆم بەتەمای ئەم شتە بووم بەدەستی بێنم ئەوەنە دوور ئەکەوێتەوە لێی ئەوەنە مەشغەڵەتی تری بۆ دروست ئەبێ بیری ئەچێتەوە بەڵام ئەگەر شتەکە لە نزیکی بێ هەمیشە بیری ئەکەوێتەوە هەر بە نمونە ئەوانەی کە گرفتی تەندروستیان هەیە دکتۆر با بڵێن عیلاجیان بۆ ئەنووسێ سەم خۆم یەکێکم لەوانە لە بەرچاومان نەبێ بیرم ئەچێتەوە بیخۆم. لە بەرچاو خۆیان لە ماڵەکە دەینی ڕاستە. بۆیە گرنگە ئەو شتە لە بەرچاوتا بێ بۆی ئیحساسێکی زیاتری بکەی و گرنگیەکی زیاتری پێ بێ و جۆش و خرۆش و هەستێکی تایبەتت پێ بەخشە بۆ باشە خەیاڵ پەیوەندی هەیە بە داهێنانەوە بۆچی وترێ ئەو کەسانی کە داهێنەرن زۆر سەرکەوتون هەمیشە خەیاڵێکی فراوانتریان هەیە جیاواز لە کەسانی حتمما کاریگەری هەیە لەبەروی هەموو کەلوپەل و پێداویستیانەی کە ئێستا لەم ئۆفیسەی بەڕێزتانایە لەم شوێنەیە هەیە هەر لە کورسیەکەوە هەر لەم کوپەوە کە دروست کراوە هەمووی کەسەکە خەیاڵی کردووە خەیاڵی ئەوەی کردووە بۆ منە شتێکە بێ کە مرۆڤ بتوانێت لەسەری دابنیشێت ئیتر بۆ منە پشتی ڕێک بگرێ قاچی ڕێک بگرێ ئەم تەختەی کە بەکارهێنراوە هەمووی پێشتر لە زیهنی خۆیە لە مێشکی خۆیە دایڕشتووە ئەبێ پێشوەختە لە مێشکی خۆتا شتەکان یەک بیتەوە. بۆ نمونە کاتێک کەسێک فیلمێکی سینەمایی دروست ئەکا ئەبێ پێش ئەوەی دەست کا بە فیلمەکە title ێکی هەبێ ناونیشانێکی هەبێ یاخود تۆ لە خۆتەوە دەست ئەکەی بە چ فیلمێک دروستی ئەکەی. کاتێک ناونیشانێک هەبوو و خەیاڵی کرد لەگەڵیا بە نمونە ئێمە مامۆستایەکی هونەرمان هەیە لە خوێندنگە لە بواری سینەمای خوێندێتی مامۆستای هونەرە. پێش ئەوەی کە شانۆیەکمان پێشکەش کە لە خوێندنگە جەربێ ئەشیکا بە گاڵتە لە مامۆستا سێ بەخوا بێ کەبابێکی بۆ بخۆم جا دانیشم ئیسراحەت بیری لێ بکەمەوە یعنی پێویستی بە ئارامییەک هەیە مامۆستای بۆ من بە کەبابێک ئارام هەبێت بە کەبابەکە خوا ئەنجا بچێ دانیشێ بۆی مێشکی بتوانێت یعنی قوەی هەبێت توانایەکی هەبێت بۆ بەنزینی تێکردەوە. بۆی بتوانێت کە ئەم خەیاڵە بکە. کە شانۆیەکمان هەبێ ئەچێ پێش وەختە کاری لەسەر ئەکا بۆ من ئەچێ پێش وەختە بیری لێ ئەکاتەوە حیوارەکان دائەڕێژێ کەسایەتیەکان دیاری ئەکا بۆ مناڵە مامۆستا سێ تۆ ئەم ڕۆڵەت لێیە مامۆستا فڵان فڵانە خوێندکار بۆ ئەو ڕۆڵە گونجاوە باشترە هی هەمووی لێک ئەیاتەوە حیوارەکان ئەنووسێتەوە دوای بیرکردنەوە خەیاڵکردنی خۆی ئەینووسێتەوە ئەنجا هێ پڕۆڤەمان پێ ئەکا ڕاهێنانێکمان پێ کە بۆی بتوانین تەقدیمی کەین شانۆکە بۆیە گرنگە کە بنووسرێتەوە پاشان بە عەمەلی کاری لەسەر بکرێ. چونکە بەڕاستی وێناکردن وزەمان ئەداتێ لە کاتی با بڵێین ماندووبوونە بۆ ئەوەی کە بتوانین کۆڵ نەدەین و بەردەوام بین. جا ئێمە کاتمان بەرەو کۆتایی ڕۆشتووە، لە کۆتاییا چیت هەیە بۆ ئەوەی کە خەیاڵەکانی هەر تاکێک بە خەیاڵی نەمێنێتەوە ببێتە واقیع؟ ئەمەوێت چەند نمونەیەکتان پێ بڵێم بە کورتی بۆ ئەوەی کە ئینسان بێ هیوا نەبێ و بتوانێت وێناکردن لەبری بابەتێکی تا ڕادەیەک نوێیە. ئەگەر ڕاست ببین لەبەرەوەی کەمتر قسەی لەبارەوە کراوە بۆیە وێناکردن چەندین کەسایەتی بەناوبانگمان هەیە کە چەندین کەسایەتی بەتوانا هەبوو کە لەم بوارەیە لە بواری وێناکردنا بەتوانا بوون یەکێ لەوانە ئەنیشتاینە ئەلبەرت ئەنیشتاین کە زانایەکی مێژوویە ئەڵێت هیچ زانستێک هیچ داهێنانێک نەبووە کە سەرەتەکەی وێناکردن نەبووبێ. و ئەڵێ خەیاڵ گرنگترە لە زانست چونکە خەیاڵ باس لە ڕابردووە یان باس لە ئێستایە بەڵام عەفوەن داهاتووە داهاتووە بەڵام زانست بۆ ئێستایە خەیاڵ بۆ داهاتووە کەواتە تۆ نەخشەی ڕێگەیەکە بەدەستەوە خۆت ئەتوانی بنیاتی بنێی خەیاڵەکە نەخشەیەکە ئەتوانی بە عەمەلی کاری لەسەر بکەی بۆی پێی بگەی واڵت دیزنیمان هەیە ئەوەی کە دیزنیلاند و بەڵا دیزنیەکانی دروست کردووە ئەڵێ if you can dream it You can do it واتە گەر بتوانی خەیاڵی بکەی توانی ئەنجامی بی و ئەڵێ خەیاڵکردن یاخود وێناکردن وەکو نەخشەیەک وایە بەدەستەوەیە خۆت ئامانجەکەت خۆت پلانەکەت ئەەکەی بە واقع و کاری لەسەرەکەی واتە نەخشەکە خۆت دروستی ئەەکەی چۆن بڵێ کاغەزێکت بەرە دەست و خۆت نەخشەیەک دروستکەی بڵێ من ئەم نەخشەیەم ئەوێت ئا بەم جۆرەیە ئەکتەرێکی بەناوبانگمان هەیە جیم کاری چیرۆکێکی جوان و سەرنجڕاکێشی هەیە پێش ئەوەی کە دەست بکە بەکارکردنی بیری لەوە کردەوە کە با بڵێن بڕەپارێکی باش بەدەست بێنێت ڕۆژێک ئەچێت لەسەر پارچە وەرەقەیەک کارتێکی بانکی بۆ خۆی ئەنووسێت کارتێکی دە ملیۆن دۆلاری لەسەری ئەنووسێ بە بڕی دە ملیۆن دۆلار و ئەیکاتە کیفی پارەکەیەوە یاخود جزدانەکەیەوە و هەڵی ئەگرێ بەڵام لەگەڵ ئەوەیە هەموو ڕۆژێک سەیری ئەم بڕە پارەیە ئەکا کە لە کیفەکەیا هەیە بۆ ئەوەی بە ئامانجەکەی بگا ئیحساسی ئەکا دوای چەند ساڵێک لە مقابلی بەشداریکردنی لە فیلمێکی سینەماییە ئەتوانێ هەمان بڕە پارە بەکار بێنێ بەدەست بهێنێ لەبەر ئەوەی کە پێشتر نووسیوێتی خەیاڵەکەی کردووە بە نووسین و هەڵی گرتووە کۆتا نموونەشم محەممەد کلایە پاڵەوانی بۆکسێنە ئەڵێ من ئەو پاڵەوانەم پێش ئەوەی بیبەمەوە لە خەیاڵی خۆما بردوومەتەوە. واتە پێش ئەوەی بچمە ناو یاریەکەوە هەمیشە بە خەیاڵی خۆم کەسەکەم بەزاندووە. بۆیە من لە کۆتاییا ئەڵێم هیوادارم هیچ کەسێ بێ ئومێد نەبێت لە ژیانیا بتوانێ وێنەی هەموو ئەو ئامانجانەی کە هەیەتی بە دی بهێنێت و ئیحساسی لەگەڵا بەکار بێنێ کە دڵنیام لە دوای ئەم بەرنامەیە تەنانەت خۆشتان ئەتوانن تەجروبەی بکەن هەر شتێ ئیحساست کرد لەگەڵیا جۆش و خرۆشە بۆ دروست ئەبێ و وات لێ بە پراکتیکی کاری لەسەرەکەی. ان شاء اللە هەموو کەس بگاتە بە ئامانجەکانی و ئێوە و هەموو کەسێکیش ان شاء اللە سەرکەوتوو بن. زۆر سپاس بۆ بەڕێز خاتوو ئاسیا غەفوور ڕێنمایی کاری پەروەردەیی کە لەم تەوەرە لەگەڵمانا بوو. سپاس بۆ ئێوەش، سپاس بۆ بەرنامە جوانەکەشتان و ستافەکەشتان ان شاء اللە هەمیشە سەرکەوتوو بن ماندوو نەبن. مەمنون. زۆر سپاس.